سلاي خو يورو تاني بيه لم فيديو ده بس يو لكن كاتشون اي هز بارا كما هن ياخد اكاونت كما هن بقورين لطوري كومل هاتي تور ميكس تبين لي ريا من ناوة كما فرمان تاريخ صالح من امي تشون ام ناوة بقورم بالا اكاونت اكي ترا كا ناوة كما هن لي ريا تيسو تحسو توتوريالز من امي ام ناوة بقورم سرطة لي ريا ده تينو بشير ريخس نا قشتيا كان كليك لبس ناقين لو بشا لين السر لا باري كسي لاپەڕەی کەسی وەکە بینین پێشانمانەدا ناوی یەکەممان هەیە لەگەڵ ناوی دووەم تۆ توانی بیگۆڕی ناوی یەکەم بۆ نمونە من یەکەم بە سینگڵ ئەتوانی بە کوردی و بە لاتینی بنووسی ناوی دووەم ئەنووسم یان سینگڵ گیان حەزمان لەو ناوەیە وەکە بینن پاشان یەممە خوارەوە نووسراوە پاشە کەوتکردن وەکو کۆنفێرکردن وایە کەوام کرد دەبینین ڕێکخستنەکە بە سەرکەوتوی جێ بەجێکرا ئەگەر ڕفرێشێ بکەینەوە دەبینین ناوەکەمان بووە بە سینگڵ گیان لایخۆ ناوێکیشی جوانیشە بەم شێوازە تۆ توانی هەر ناوێکت بە دڵ بوو بیگۆڕی وا دەستکاری بکەین بە هیوای بەسوود.